وەکو لە پێشەکیەکە بەڕێزتان باستان کرد، دیارە ئەم ساڵی خوێندنی ئێمە لە چاو ساڵی پارە زۆر زۆر باشتر بووە، لەبەرئەوەی ئێمە لە 4ی دەی 2020ەوە دەستمان بە خوێندن کردووە بە سیستمی ئاوێتە و ئەم سیستمە بریتییە لە سیستمێک کە توانیومانە خوێندکاران لە ناو هۆڵەکانی خوێندن و ناو تاقیگەکان و بەشێکی شیکەوانەکانی پراکتیکی نینوانەی نەزەرین توانیومانە بە شێوەی ئەلکترۆنی بە خوێندکارانی بڵێینەوە. هەموو ساڵێک تەقویمی و ڕۆژژمێری زانکۆی سلێمانی و هەموو زانکۆکانی کوردستان وا بووە کە لە کۆتایی مانگی پێنجا دەست دەکرێ بە تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ و لە ناوەڕاستی مانگی شەشا تاقیکردنەوەی نیهایی کۆتایی پێ ئەهێنرێ و لە یەکی حەوتا خوێندن دائەخرێت و خوێندنی بەکالۆریۆس دەوام ناکرێ. ئێمەش وەکو هەموو ئەو ساڵانەی تر لە پێش کۆرۆنایا چۆن بوو ئەمساڵ توانیومانە پرۆسەی خوێندن بگەڕێنینەوە سەر ئەو ڕێڕەوە و بە خۆشحاڵیەوە کە ئەمساڵە توانین لێرەوە بڵێن کە توانیومانە خوێندکاران ڕێژەیەکی زۆر باشتر وەربگرن و تاقیکردنەوەکانیان و دەرسە پراکتیکیەکانیان لە ناو هۆڵەکانی خوێندنا جێبەجێکەن. زۆر باشە دکتۆر ڕەزا، واتە پرۆسەکە ئەمساڵ سەرکەوتوو بووە وەکو ساڵانی پێشوو دەتوانرێت بەراورد بکرێت؟ بە دڵنیاییەوە سەرکەوتوو بووە، بەڵام ناتوانم بڵێم، چونکە لە هەموو دنیا خۆتان ئەزانن پەتای کۆڤید 19 کاریگەری لەسەر هەموو کەرتەکانی ژیان هەبووە، لەسەر هەموو بوارەکانی ژیان هەبووە و کاریگەریشی کردووەتە سەر خوێندن، بەڵام بە هەوڵ و هیمەتی مامۆستایان و خوێندکاران کە لێرەوە من زۆر زۆر سوپاسی هەموو لایەکیان ئەکەم توانیومانە ئەمساڵ پڕۆسەیەکی نموونەیی لە چاو بارودۆخەکە پێشکەش بە خوێندکاران بکەین و وانەکانمان بە شێوەیەکی نموونەیی لەگەڵ ئەو هەبوونی قەیرانی دارایی و هەروەها هەبوونی قەیرانی نەخۆشی کۆڤید 19 توانیومانە کە پڕۆسەکە بە شێوەیەکی باش بەڕێوەبەرین. زۆر باشە دکتۆر، بەشداریکردنی خوێندکاران ئەمساڵ هەم بە شێوەی ئەلکترۆنی هەم بە شێوەی ئاوێتە تا چ ڕادەیەک بووە، تا چ ئاستێک بووە؟ بە خۆشحاڵیەوە ئەم ساڵی خوێندن خوێندکاران بە شێوەیەکی زۆر باش بەشدار بوون لە کڵاسەکانا و لەلایەن لیژنەی دڵنیایی جۆری کۆلێج و بەشەکانەوە سەرپەرشتی کراوە و هەر خوێندکارێک یا مامۆستایەک یا کەسێک ئەگەر دەرسەکەی دانەنابێ یا ئەگەر خوێندکارێ بەشداری نەکردبێ لەلای دڵنیایی جۆری کۆلێجەکەوە ئاگادار بووە، واتە وەکو ئەوە وابووە حزوری لەناو پۆلا هەبووبێ. ئەگەر خوێندکارێ لەناو کڵاسەکانا بە شێوەی ئەلکترۆنیش ئامادە نەبووبێ هەر لەلای بەشەکان ئامادەبوونەکانیان بینراوە. بۆیە خوێندنی ئەمساڵ جارێکیکە دووبارە یەکەمەوە کە یەکێ بووە لە زانکۆی سلێمانی زۆر بە سەرکەوتوویی خوێنراوە وانەکان و لە کات و لە کاتی دیاریکراوی خۆی بە پێی ڕۆژمێری ساڵانەی زانکۆی سلێمانی خوێندن کۆتایی پێ ئەهێنرێ. باشە دکتۆر تا چەند بارودۆخەکە لەبەرچاو گیراوە و هاوکاری و کارئاسانی بۆ خوێندکاران ئەکرێ لەم بارودۆخەدا؟ ئێمە هەوڵمان ناوە یەکەم لە ڕووی تەندروستیەوە بتوانین هەموو ڕێکارە تەندروستیەکان بۆ سەلامەتی کە ئەمە خاڵی گرنگ بووە لە لای زانکۆی سلێمانی و لە لای ئەنجومەنی زانکۆی سلێمانی کە بتوانین پارێزگاری لە حاڵەتی تەندروستی خوێندکارانمان بکەین کە ئەمە خاڵێکی گەورە بووە و توانیومانە سەرکەوتوو بین لە تا ئێستا لە خوا بە زیاد بێ توانیومانە ئەوە بکەین و چەندین تیمی تەندروستیمان هێناوە بۆ ئەوەی فەحسی نەخۆشی کۆرۆنا بۆ خوێندکاران بکەن و تا ئێستا شکر لە خوا بە زیاد بێ نەتیجەیەکی زۆر زۆر باش یاوە و لە ڕووی کارەکانی تریانەوە لە هۆڵەکانەوە ئێمە لە ئەنجومەنی زانکۆ ڕاگرەکان و سەرۆک بەشەکان پێمان ڕاگەیانون کە هەوڵ بدەن ئەوەی کاریگەری ناکاتە سەر ئاستی زانستی خوێندن هاوکاری خوێندکاران بکەن، بەڵام ئەگەر خوێندکارێ داوای شتێ بکا یاخود مامۆستایە داوای شتێ بکا کە ئاستی زەرەر لە ئاستی زانستی خوێندن با ئێمە لەگەڵەوەیان نین و خۆشیان خوێندکاران و مامۆستایان لەگەڵەوەیان نین کە ئاستی زانستی زانکۆی سلێمانی دابەزێ. خۆتان ئەزانن زانکۆی سلێمانی یەکێکە لەو زانکۆیانەی کە لە ڕانکینە جیهانیەکانە ئاستێکی باشی هەیە، بۆیە هەوڵەیەین کە ئیشەڵا پارێزگاری لەو ئاست بەرزیە بکەین. باشە دکتۆر تەواوی ئەو کۆرسانەی کە دەستنیشان کراوە کە ساڵانی پێشوو خوێندراوە و تەواو کراوە ئەمساڵیش توانراوە بەو شێوەی کە بەردەوام بوون خوێندکار تەواوی کۆرسەکان بخوێنێت یاخود تا ئێستا چەند کۆرسێک یان مادەکان کەم کراوەتەوە؟ ئێمە 100% وەکو پێش کۆرۆنا نەمانتوانیوە 100% جێبەجێ بکەین، بەڵام 85% بۆ 90% توانیومانە ئەو وانانەی کە لە کۆرسەکانی پێشووە لە پێش بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا هەبووە توانیومانە ئەمساڵ جێبەجێ بکەین کە بەڕای من و. زۆربەی مامۆستایان و و هەروە ئەو کەسانەی کە لەو باران ئەمە ئاستێکی باشە کە زانکۆی سلێمانی توانیبێتی 85% بۆ 80% لە چاو حاڵەتەکە حاڵەتی ئاسایی یا جێبەجێ بکە. باشە دکتۆر بۆچی بەر لە ئێستادا بە تایبەت ئەم دوو ساڵە ڕەخنەی ئەوە دەگیرێت کە سیستمەکە ئەلکترۆنی بۆ یاخود ئۆنلاین بۆ یان ئاوێتە بووە؟ ڕەخنەی ئەوە دەگیرێت دەڵێن خوێندکار بە پێی پێویست وەکو ساڵانی پێشتوو لە ڕووی زانستیەوە زۆر ئەکتیڤ نییە لەبەرەوەی سیستمەکە بەم شێوەیە ڕۆشتووە ئایا وایە؟ خۆی سیستمی ئەلکترۆنی و هەروەها سیستمی ئۆنلاین یەکێکە لە دوو سیستمی تازە بە وڵاتی ئێمە زۆر زۆر تازە بوو یعنی ئێمە لە ساڵی پارە بۆ یەکەمین جار لە مانگی پێنجەوە دەستمان کرد بەو پرۆسەیە بۆیە ئەو سیستمە نامۆیە یەکەم جار خوێندکار کە پێی نامۆ بێ ناتوانێ بە شێوەیەک لەگەڵیا خۆی بگونجێنێ وەکوەی کە پێشتر لە ناو هۆڵەکە و لە ناو تاقیگەکە دەرسی خوێنوە. بەڵام وردە وردە ئێستا خوێندکاران بۆ ئەم ساڵی خوێندن لەگەڵیا ڕاهاتوون، هەست دەکەم لە داهاتووشا ڕەنگە بتوانین ئەم سیستمە لە هەندێ بەشا کە پێویستی بە وانەی پراکتیکی نەبێ جێبەجێی بکەین و خوێندکارانیش لە گۆڕینی سیستمێکەوە بۆ سیستمێکی تر عادەتەن خوێندکار هەست بە نامۆییەک ئەکا تەنها ئەوە بوو هیچ حاڵەتێکی تر نەبووە دەنا ئەو زانستەی کە بە شێوەی لەناو پۆلەکایە وەریەگرێ خوێندکار هەر ئەو وانەیەیە کە بە شێوەی ئەلکترۆنیش وەریەگرێ. هیچ پێشنیارێکتان کردووە دکتۆر کە سیستمی ئۆنلاین پەیڕەو بکرێت لە ساڵانی داهاتوودا؟ ئێمە هینمان نەکردو پێشنیازمان نەکردووە بۆ ئەوە بەڵام سیستمی ئەلکترۆنی لە هەندێک حاڵەتە ئەگەر پێویست بێ ئێستا زانکۆکانی کوردستان ئامادەن کە ئەو سیستمە بکەن بە تایبەتی لە بواری خوێندنی باڵا هەندێک جار هەیە تۆ مامۆسایەکت لە دەرەوەی وڵاتە خوێندکاری دەرەوەت هەیە، کەسانێکت هەیە کە ناتوانن بێنە ناو کەمپەسەوە، ئەتوانن بۆ خوێندنی باڵا وەک سەرەتایەک درێژە پێ بدرێ لە هەندێ بواری ئیختساسی جیاوازا بتوانن سیستمی ئەلەکترۆنی ئەگەر ئیشاڵا نەخۆشی کۆڤید 19 نەما بتوانین بە سیستمی ئەلەکتۆنی هەر بەردەوام بێ. زۆر باشە دکتۆر بەپێی زانیاریەکان وا باس کرا کە مامۆستایانی خوێندنی ئێوارانی زانکۆی سلێمانی بایکۆتی دەوام و تاقیکردنەوەکانیان کردووە هۆکار چی بووە و داواکاریان چی بووە کە لە ئێستادا بایکۆتیان کردووە؟ بە دڵنیاییەوە ئێمە پێش لە ساڵی 2020 ئەو پارەیە کە ئەدرا بە وانەبێژ لە داهاتی خۆمان بووە، لە داهاتی زانکۆی سلێمانی بووە، بەڵام لە دوای یەکی یەکی 2021 ەوە ئێمە هەموو داهاتەکانی زانکۆی سلێمانی ئەگەڕێتەوە بۆ وەزارەتی دارایی و گەنجینەکان و دوایی لێیەوە سەرفەکرێتەوە. هەتا ئێستا هیچ مامۆستایەکی ئێواران لە یەکی یەکەوە، ئەوە ئێستا بەرەو مانگی پێنج ئەچین، هیچ پارەیەکی محازەراتیان وەرنەگرتووە. بۆیە من لێرەوە داوا لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی وەزارەتی دارایی یەکەم بە زووترین کات ئەو پارەی سەرەوانەی مامۆستایانە سەرف بکرێت کە وانەیان وتۆتەوە بە خوێندکارانی ئێواران. ئەگەر بایکۆت نەشکێنن بەردەوام بن لە بایکۆتکردنەکەیان گرفت بۆ تاقیکردنەوەکان یاخود بۆ ناو زانکۆ دروست دەبێت؟ بە دڵنیایەوە گرفت دروست دەبێت، بەڵام من قسەم لەگەڵا کردوون و لەگەڵ ڕاگرەکانا کۆبوونەوەمان کردووە و لە ئەنجوومەنی زانکۆ وەزارەتمان ئاگادار کردۆتەوە کە بە زووترین کات بتوانین لە ماوەیەکی نزیکا ئیشاڵا پارەی سەرەوانەی مامۆستایان دابین بکەین. بەڵێ سوپاس بۆ دکتۆر ڕەزا حەسەن سەرۆکی زانکۆی سلێمانی.